کۆمەڵێک لە خشۆکەکان، کۆمەڵێک لە گیانلەبەرەکان، لەوانەیە ئێمە زۆر لێیان بترسین ڕاستە. سەرکۆ، بەڵام بێگومان بە هەمان شێوە کە ئەوترێت خوا هەر بوونەوەرێکی کە دروست کردووە بێگومان سوودێکیشی بۆ ژینگە و بۆ ژیان هەیە، ئەمە لەبارەی مارەکانیشەوە ڕاستە، بۆیە باسی مارەکانمان کرد و باسی ئەوەی کە من لەو کاتەوە ئەڵێم سوێنی سەرکۆ ئەیەم کە ئاگای لە مارەکان بێ، لەبەرئەوەی کە لە ئێستا لە کوردستانی خۆمان بە خۆشحاڵیەوە سوود لە کاژی ئەم مارانە وەرئەگیرێت سەرکۆ بۆی کە زەیتی با بڵێین سروشتی کە هی خودی ئەم مارەیە لە ئەم مارانەوە بەدەست بهێنرێت ڕێگەیەکە کە زۆر مەترسی دیار دیارە بەڵام ئەگەر کەسەکان ئاگایان لێبێت و بزانن چۆن مامەڵە لەگەڵ مارەکە ئەکرێت و چۆن بەخێو ئەکرێت ڕێگەکە تەنانەت ئەکرێت وەکو سەرچاوەیەکی بژێوی ژیانیش تەنانەت ڕووی تێبکرێت و سوودی لێ ببینرێت. جا ئەمڕۆ میوانی ئازیزی بەرنامەکەمان بۆ خۆی بەخێوکەری مارە، ژمارەیەکی زۆر ماری هەیە، پێمان ئەڵێت مامەڵەکردن لەگەڵ مارا بە چ شێوەیەکە بۆی کە زیاتر ئاشنا بین لەگەڵ ئەم خشۆکە و هەروەها باسی ئەمەشمان بۆ ئەکات ئەوەی کە مار وەکو سەرچاوەیەک بۆ بژێوی ژیان لە ڕێگەی بەدەستهێنانی زەیت لە کاژەکەیەوە چۆن ئەکرێت سوودی لێ وەربگیرێت بۆی کە لەسەر ئەم بابەتەش بدوێین ئەڕۆینە لای بەڕێز نەوشیروان عەبدولڕەحمان کە بە هەمان شێوە ئاماژەم بۆ کرد بەڕێزیان بەخێوکەری مارن و کۆمەڵێک ماریشی لەگەڵ خۆیان بۆ ستۆدیۆ هێناوە. کاک نەوشیروان سڵاوت لێ بێت زۆر زۆر بەخێر بێیت. بەیانی باش کاک نەوشیروان زۆر زۆر بەخێر بێیت. باشی بەڕێزت. سپاس بۆ ئامادەبوونت. جا سەحەر تۆ سەیری دەستیش کە خۆ من یەکەم جاریشم بوو پێش پڕۆگرامەکە بە دەستمەوە بوو مارەکە بەڵام هەستێکی جیاوازی هەیە یانی من یەکەم جاریشمە یانی دەستی لێ بەم. باسی ئەوەیە لە یەکێک لە کلینیکەکانی چارەسەرکردنی ئۆتیزم لە یەکێک لە وڵاتان مار و خشۆکەکانیان بۆ بەکارئەهێنان لەسەر جەستەیان دایانەنا ئەجوڵان ئەمانە بەڕاستی ئێستا ئەوەی کە سەرکەوتی بەرکەوتن لەگەڵ مارا و تۆزە هارو هاجیشی هەیە مار ئەمە وەڵا چۆنە بەس خۆ ئەوەیە چۆن کە باسی دایما ئەکەی؟ ئەجوڵێت ئەنجینا یانی بۆ پێست زۆر زۆر شتێکی نۆرماڵە یانی ئەها. زۆر مورتاحەبی لەگەڵی تۆ پێی کە ئیزعاج سەرکۆ نابی. گرتبووی بەدەستیەوە بەدەستیەوە وتت ئاگاو لێ بێ زۆر توند بەدەستەوە بەڵێ نەیگری بەڵێ وایە؟ چونکە نابێ عەزێتی بێ بێ ئەوە یانی حوڕی کەی بەدڵی خۆی بجوڵێت. بەس ئاگاشت لێ بێ بەدەستەوە نەڕوا. بەڵێ چونکە دایم ئەجوڵێت. باشە. زۆر باشە بچینە سەر ئەوەی بزانین لە کەیەوە کاک نەوشیروان خەریکی ئەوەی کە مار بەخێو بکەیت و ئەو مارانەشی بە تایبەتی ئەمە ڕەشمارە بەدەستەوە و دوایی ئەچینە سەرەوەی کە چۆن سوودی لێ بینن چۆن ئێوە زەیتی لێ دروست دەکەن لە کەیەوە دەستت کردووە بە بەخێوکردنی مار؟ ڕاستی من هەر لە مناڵیەوە حەز و خولیای بەخێوکردنی مارم هەبووە بەڵام بۆم نەگونجابوو بەڵام ئێستا نزیکی بۆ پێنج ساڵ ئەچێ کە لە ماڵەوە مار بەخێوەکەم و ژوور و شوێنی تایبەت بە خۆیان هەیە کە بە زۆری ڕەشمار ڕائەگرم جۆرەکانی تریشم هەیە بەڵام بە زۆری لەم هەر ڕەشمارە. خۆشت نی هاوسەرەکەشت وابزانم بەڵێ بە لەگەڵتا تاکید زۆر مناڵەکانیشم باشە فێر کردووە کە بتوانن کە دەست لە لێی مار نەترسن بەڵێ بە بۆی. تاکید. باشە ڕەشمار بۆ بەتایبەت؟ تەنیا لەبەرئەوەی کە کاژەکەی یان مامەڵەکردن لەگەڵی ئاسانتر و بێ مەترسیترە؟ ڕەشمار دوو جۆری هەیە خۆی جۆرێکیان ژەهراویە باس لەوە ناکەین ئەم جۆرە بێ ژەهرەیان قەبارەیەکی گەورەی هەیە بۆ نمونە ئاسانتر ئەتوانی کە سوود لە کاژەکەی زیاتر وەرەگیرێت چونکە کاژێکی زیاتریش هەیە کە قەبارەکەی گەورە بێ دوای ئەوەش مارێکی زۆر سەلامەتە هەر لە کۆنیشەوە هەموو یانی خۆش ویستراوە لە لای کورد وتویانە پێوەدانی ڕەشمار نییە؟ پێوەدانەکەی چۆنە ژەهری نییە یانی بە هیچ شێوازێک ژەهری نییە ئێستا گەر بۆ نمونە پێشتەوە با یانی ئازارێکی کەمی هەیە و تەواو. باشە ئێوە چۆن ئێمە هەر کاتێ لە هەر شوێنێ بین مارێک ببینین ڕاستەخۆ پەنا بۆ شتێکی قورس ئەبەین و لەناوی بەرین بەڵام ئیوە چۆن جیای ئەکەنەوە کامەیان ژەهراویە کامیان ژەهراوی نیە؟ بەڵێ خۆی چەند سیفاتێک هەیە ژەهراویەکان جیا دەکاتەوە بۆ نمونە ئەوانەی کە ژەهراوین سەوتێک دەر ئەکەن وەکو فیشکەی پێ ئەڵێن ئەو سەوتە دەرەکا ئەمە یعنی دەریەخا کە ئەم مارە ژەهراویە ئەم مارەش ئەو سەوتەی هەیە بەڵام کەمتر بەکاری دێن ئێستا لەوەتی لێرین تا ئێستا هیچ جارێک ئەو سەوتەی دەرنەکردووە و دوایەوەش چاویان ئەمانە وەک چاوی وەک چاوی ماسی و ئەمانە وایە یعنی گلێنەی هەیە بەس چاوی ژەهراوەکان یەک خەتە یعنی بەم جیاوازیانە ئەتوانی جیاکەیتەوە کە ژەهراوەکان لەگەڵ بێژەهرەکان فەرقیان زۆرە. باشە ئەو بەشەی کە وتت دەنگ دروست ئەکات بەڵێ. کلکیانە زمانیانە کوێیە؟ نا لە لە زمانیانەوەیە لە لە زمانیانەوە. کلکیانانەوە نییە. باشە بەڵێ. من زۆر کات زۆر مناڵ بووین من کاچین بۆ گوندەکان یان شتێ پیاوە پیرەکان ئەیان و ڕەشمار ئازاری مەیە ئازارت نایە بەڵێ. ئەو تایبەتمەندیە چیە کاک هەر نەوشیروان؟ ئەوە بوو کە ئاماژەمان پێدا ئەم ڕەشمارانە چونکە بێ ژەهرن پێشتریش یانی بینراوە کە ئەم ڕەشمارانە ماری بۆریان خواردووە کە بەڵێ. ماری ژەهراوی مەترسیدارە و دوای ئەوە بۆ نمونە بینیویانە لە کێڵگەکان. مشک و جرجە زیانبەخشەکانیان خواردووە کە زیان بە ڕەگی درەختەکان ئەگەیەنن کە ئەم سوودانەی ڕەشماریان بینیوە و بینیوشیانە بە کەسیانەوە نەداوە ئەوان بۆ نموونە نەیانزانیوە کە بۆ نموونە ڕەشمار بێ ژەهرە بەڵام زانیویانە کە بە کەسیەوە نەداوە بۆیە وتویانە کەس با ڕەشمار زۆر نەکوژێت. جار سوودیشی هەبووە لەو باخەیا بێ لە شوێنێکا بێ بۆ بەڵێ بە ئەوانەی کە تەئکید. کە کۆمەڵێک گرفتیان بەڵێ هەبوو چونکە ژەهراوی ئێستا بوون. بۆ نموونە تۆ ئاگا لێ نییە ماری ژەهراوی لە چواردەورتە لە ئەو باخچەکە. مارەی لەناو دەبەکەیە چییە؟ ئەم بچووکە ئەمیش هەر جۆرێکە لە ماری بێ ژەهر. بێ ژەهر. بەڵێ ئەمەش ئەوە بێ زەردە ژەهر. مارە؟ بەڵێ ئەمە بەڵێ. بەس ئەمە زۆر زۆر سەریعە بەڵێ. یانی بەوە نییە زۆر بچووکە بەڵام زۆر زۆر سەریعە بۆ ئەمیش ئەوە نابێ بێ بیگری ژەهرە. بەدەستەوە. نا توڕەبوون نییە ئەم بەس ئەوەیە نابێ عەزێتی بێ عەزێتی بێ گاز ئەگرێت گازیش بگرێ ئەویش وەکو بەرگری کردنێکە لە خۆی هیچ وایە. ژەهرێکی نییە. باشە تۆ سەریشت ناوە تۆ مشکلەی نییە کە هەوای نا نەوشت. مشکلەی نییە هەوا گۆڕکێم بۆ تەرتیب کردووە. باشە جا ئێستا ئەو مارەی کە بەدەستەوەیە ڕەشمارەکە ئەمە تەمەنی چەنێکە بەڵێ. ئایا ئیتر ئەمە کۆتا قۆناغی گەشەیەتی ئەم مارە؟ ڕاستی لەمە کەمێکی تر گەورەترە بێ ئێستا ئەمە دوو مەتر زیاترە ئەوە کە بەدەستەوە بێت تۆزێ بچووکتر دەرەکەوێت بەس ئێستا ئەمە دوو مەتر زیاترە بۆ مەسەلەی تەمەنیش ئێمە لە نزیکی دە ساڵ و نۆ ساڵ و ئەو تەمەنانەیە. چەنێک مار تەمەنەکە زۆر تەقریبەن تا کاک 14 نەوشیروان؟ ساڵی و ئەوانە ئەژی یانی تا ئەو تەمەنە ئاگادار بووم کە ژیاوە. ئەمەیان وتێ با بە دەستەوە نەبێ یان ئەوەی کەیان بوو وەڵاهی باشە. ئەمە چونکە گەورەترە وتم ئەگەر بۆ نموونە گازیش لێبا تۆزێ ئازاری زیاترە بەس ئەتوانم ئێستا ئەوەی کەیان بگرم بە بەڵێ دەستمەوە منیش؟ ئەتوانیت. ئەو بۆ بچوکە نا باشترە. مشکلەت نەبێتەوە مەترسە. نا خەمم نییە. سەریعترە بەڵام هیچ کێشەیەکی نییە. ئەها چونکە تەمەنی کەمترە لەو ساسی پێوەدانەکەی دەستێکم ئازاری تەعەمول کەمترە. کردنەکەی چۆنە؟ بەس بە هەردوو دەست بگرە بۆی باشە. ئەزێتی نەبێت ئەمە لای سەر و لای هەردووکیان کلکیشی مەگرە و تەواو. باش. ئەمە تەنیا لەبەرئەوەی یەک تۆز ڕەنگەکەی کاڵترە چون تەمەنی کەمترە یان؟ بەڵێ ئەوە هەر هەر قیاسیشی بچووکترە هەم بە تەواوەتیش نەبووە بە ڕەشماری تەواو هێشتا مەیلە و ژێرەکەی هێشتا نەبووە بە ڕەشماری تەواو ئا چونکە بۆ تەمەنی ڕەنگەکەی کەمترە. ئەگۆڕێ؟ بەڵێ ئێستا وەک گەورەتر بێ ڕێک وەک ئەمەی لێ دێ ها ڕێک ڕەش و ڕەشتر سپی ئەبێت. هیچ لەگەڵ کەمێک سوور بەس ئەوە باشە. هێشتا سوورەکەی وەک پرتەقاڵیەک وایە ڕەنگەکەی کامڵ نەبووە. ئەم چەنێکە تەمەنی؟ ئەوە تەمەنی چوار ساڵ و بە ئەوانەیە. چیە ئەمە جارێ ئەمە ئەزانی گەنجە. تەمەنیان چەنە؟ بە بە چیە قیاسەکانیانە بە ئەزانی؟ قیاسەکانیانە بە پێی ئەزموونی خۆم یەعنی ئەزانم کە نزیکی چەند ساڵە بە باشە. دیاریکراوی نییە بەس یەعنی بە نزیکەیی. باشە کاک نەوشیروان ئەڵێن ئەمانە عاشق و ماشقەشن یانی زۆر کات دوانێک بەڵێ. لە نێو شوێنێکا بن ئەگەر ئازاریان نەیە هیچ گرفتێکیان نییە بۆ خۆیان لەو شوێنە ئەمێننەوە و لەوانەشە زۆر جار سوودیشیان هەبێ. بە تەئکید سوودیشیان زۆرە و ئەگەر ئازاریان نەدەی هیچ زەرەرێکیان بۆ تۆ نییە زەرەدەکەشیان چییە ئەمانە چونکە خۆیان بێ ژەهرن زەرەدەکەیان ئەو پەڕی مەسەلەن گاز بگرن یان پێتەوە بن پێوەدانەکەشیان هیچ مەترسیەکیان بۆ سەر ژیان نییە بەڵام وەکو بەرگریکردنێک لە خۆی بەکاری دێنێ مەسەلەی ئەوەش کە دەڵێ ئاشقە و ماشقە دانێکیان بکوژی یان ئازاری بەی ئەوەی تر بە دواتەکەی و تۆڵەی خۆی ئەکاتەوە خۆی ئەم ڕستە ئەسڵ و ئەساسی نییە چونکە ئەم ڕەشمارە خۆی بێ ژەهرە عەزێتی باشە. بەیبی و کوژی هەر شتێکی لێ وەلەو من لەگەڵ کوشتن و ئازاردانیا نیم بەس مەبەستم بۆی خەڵک تێبگا ئەو ڕستەیە ڕاست نیە چونکە مارەکە ژەهری نیە و ناتوانێ باشە زەرەرت لێ بە. ئەمە تەنیا لەبارەی ڕەشمارەوە یان لەبارەی هەموو مارەکان چون لە فیلمە هێندیەکانا بۆ نموونە زۆر ئەیبینین بە بە تۆڵە تایبەتی بە کردنەوەی تایبەتی ئەمان. باسی ڕەشمارەکەم چونکە مارەکانی تر جۆری مەترسیداریان هەیە کە ژەهراوین ئەو کاتە ئەگەر عەزێتی بیت و عەزێتی نەدەی ژەهراوی ئەوە نازانێ یەک جار ئەو هەر لە پێتەوە بای سروشتیایەتی. زەرەدێکی زۆرت لێ زۆر دەدات. باشە ئەم ئەتوانین بڵێین ئەم مارانە ئی ناوچەیەکی تایبەتن لێرە لە لە لای خۆمان لە چ بەڵێ شوێنێک زیاتر ئەمانە زۆربەیان بەدی ئی ئەکرێن؟ پێنجوێنن هی پێنجوێنن. ئەم مەنتیقەی سلێمانی دەوروبەرن باشە زۆربەیانی کوردستان هەر ئەنجا هەموویانی با کوردستان. بچینە سەر ئەوەی من ئەمەیەمەوە بە جەنابت باش دەست خۆش. دەست خۆش. بێینە سەر ئەوەی کە کاژی ئەم مارانە کە لێرەیە لە بەردەم ئێمەیە لەم شووشەیە کۆ کردۆتەوە و سەحەر زەیتەکەشی بۆ هێناین ئەمە بەڵێ زەیتەکەیەتی دەستەکانی ئەمە خۆش با بێت. بێنین لای خۆمان بۆی باش. توانین قسەی لەسەر بکەین ئەم باش. مارانە لە هەر شوێنێکا بن کاڕۆن کاژ بەجێ ئەهێڵن بەڵێ. ئێوە چۆن بیرتان کردەوە لەوەی کە کاژی ئەم مارە بتوانی زەیتێکی لێ دروست بکەیت و ئەم زەیتە سوودی هەبێت؟ ڕاستی لە کۆنەوە زەیتی مار بەکارهێنراوە بە باشە. مەبەستی چارەسەر بۆ کێشەکانی قژ هەڵوەرین و ڕیش پڕکردن و بۆ ئازارشکێنیش بەکارهێنراوە بەڵام ئێمە هێشتا شێوازی ئازارشکێنەکەمان هێشتا نەدۆزیوەتەوە بەڵام خۆشبەختانە ئی. کێشەکانی هەڵوەرینی قژمان دۆزیوەتەوە کە ئەو زەیتەی بەدەستەوەیە بۆ قژ بەکاردێ و بیرمان لەوە کردەوە کە زەیتی مار هەر هەیە، ئێمەش مارەکانمان هەیە، بیرمان لەوە کردەوە کە زەیتەکەش دروست کەین. لە لای خۆشتان کە بەخێویەکەن لە ماڵەوە ماوەی چەنێک ئەم کاژانە فڕێ ئەیا مارەکە؟ بەپێی تەمەن و قیاسی مارەکە فەرق ئەکات بەپێی. یانی کاتێکی دیاریکراوی بەڵێ نیە؟ بەڵێ یەک بەڵام جار بە ئەم گشتی کاژە فڕێیا یان چەند جارێک؟ بە گشتی ئەتوانی بڵێی 45 شەو 50 شەوێک جارێک ئەتوانن بەڵێ. کاژەکانیان نوێ کەنەوە هەشیانە ئەچێتە دوو مانگ ئیتر بە پێی مارەکە ئەگۆڕێت بەڵام بە گشتی ئەتوانی بڵێی لە مانگ و نیوێک بۆ دوو مانگە. ئێستا پێمان ئەڵێی قۆناغی وەرگرتنی زەیت لەم کاژانە بە چ شێوەیەکە؟ بەڵێ سەرەتا کاژەکان ئەبێ تازە بێ نابێت تۆز و خۆڵ و یانی هیچ پیسێکی پێوە بێ ئێمە لە ماڵەوە کە شوێنێکی تایبەتمان بۆ دابین کردوون هیچ ڤایرۆسێکی یانی هیچ ئاژەڵێک کە نابێ بێتە ئەو شوێنە بۆی بە تەواوەتی fresh بێت و هیچ پیسێکی پێوە نەبێ دوایەوە کاژەکە وشکەکەینەوە بە هەوایەکی تەبیعی و لە عەسارە ئەدرێت و ورد ئەدرێت تر بە چەند مەرحەلەیەک کاتێ ئەپەڕێ کە زیاتر لە 45 شەوی پێ ئەچێ بێ لە ژێر گڵا بێ مەرحەلەی ناو قوڕیشی تیایە تاوەکو بێتە ئەو زەیتە یانی زیاتر لە 45 شەوێکی پێ ئەچێت. باشە ئێستا ئەمەی کە بە دەست منەوەیە بۆی لای بینەرەکانیشمان تۆزێ ڕوونتر بێ ئێوە چۆن ئەمە ئەکەن بەم زەیتە؟ ئەوەی کە بەدەستەوەی حالەن ئەوەیان شتێکی تری مارە ئەوەی ئەمەیان تریان ئەوە کە نییە بەڵێ بەڵێ باشە ئەوە دواتر حەزەکەی باسیەوەکەین باشە ئەویان کاژی ئەمە مارەکەیە کاژەکەیە ئی کە زەیتەکەی لێ زۆر دروست ئەکرێ ناسکیشە بەڵێ ئەمە لێی دروست کراوە؟ بەڵێ بەڵێ بە تەئکید. باشە ئەمە یانی چۆن دروستیەکەن؟ وەکو باسم کرد خۆی چەند مەرحەلەیەکە من زیاتر لە دوو ساڵم پێ چوو تاوەکو دۆزیمەوە خولت نزیکی بۆ بینی یان هەر لە ڕێگەی نا search ەوە؟ خۆی ئەبێت تەجروبەی کەی ئێستا لە گۆگڵ نییە بنووسی چۆنیەتی دروستکردنی زەیتی مار باشە. زانیارێکی شاراوەیە لەبەرئەوەی هەموو کەس ناتوانێت دروستی کا گەر بۆ نمونە بە هەڵە دروستی کەی زیان بە پێستەکە ئەگەیەنێت باشە بەو شێوازە. ئەمە گەشتۆتە سەر ئەوەی کە ئەمە زەیتەکەیە بەڵام هەندێک لەوانەیە گەر هاوکارانم تۆزە نزیک کەنەوە سا هەر تۆش سەیری کە هەر ئەڵێی توێ خودی ژەی کاژەکەی تیایە کاژەکەی وایە. هەر خۆی تیایەتی. وایە. بەڵێ. ئێوە بەس تەنها ئەمە بۆ هەڵوەرینی قژ یاخود بۆ چی کەش بەکار؟ بۆ پڕبوونەوەی قژ، بۆ نموونە ئەوانەی کە قژیان تەنک بووە بۆ پڕکردنەوە ئەویش بەپێی تەمەنەکەی فەرق ئەکا بۆ هەموو تەمەنێک نابێت بۆ نموونە یەکێک سەروو 50 ساڵ بێ من پێی نادەم لەبەرئەوەی ئەزانم کە ئیسفادەی نابێت بۆ پڕبوونەوە بەڵام بۆ نموونە بۆ هەڵوەرین بۆ زۆربەی تەمەنەکان ئەبێت بۆ درێژبوونی قژ یانی بەعام بۆ هەموو کێشەکانی قژ زۆر باشە. بۆ پێستیش هەر سوودی هەیە؟ بۆ پێست؟ بەڵێ. بۆ پێست بۆ ئازار شکێن بۆ پێست باشە بەس من هێشتا ئەو چارەسەرەم نەدۆزیوەتەوە بەڵام خۆی لە ڕاستیا هەیە یانی زەیتی مار بۆ ئازار شکێن بەکاردێ بۆ جومگەکان و فەقەرات و ئەمانە بەڵام هێشتا من کاتم ماوە بۆی ئەو چارەسەرە بدۆزمەوە. باشە چەند مارت هەیە لە ماڵەوە؟ وەڵا لە ئێستایا زۆرم هەیە نزیکی 45 ڕەشمار زیاترم هەیە. 45 بەڵێ. باشە شێوازی بەخێوکردنەکەیان چۆنە؟ وەڵاهی ئەبێ شوێنێکی. ئەبێ شوێنەکەیان چۆن بێ؟ ئەبێ چیان ئەیتێ؟ تەبعەن مار ئاژەڵێکی گۆشتخۆرە ئەبێ گۆشت بخوات و ئەبێ دایمە ژێرەکەیان گڵ بێت ئەبێ کەمێک وردە گەڵای وشکی لێ بێت بۆی مورتاح بن یانی سروشتێکی تایبەتیان بۆ دابین کەیت ئاویان لابێت. گەرم بێ شوێنەکە فێنک بێ ئەبێ جەوەکەیان بۆ بگونجێنی نابێ بۆ نمونە هاوینان ئێستا من 24 کاتژمێر فێنککەرەوەم بۆ داناوم بۆی گەرمایان نەبێت زستانانیش بە پێچەوانە بێ گەرمکەرەوەیان بۆ دابین کەین. باشە لە ماڵەوە ژوورێک شوێنێکی تایبەتت داناوە بۆیان؟ بەڵێ ژووری تایبەت بە خۆیان هەیە بۆی نە ئەمان زیانیان هەبێ بۆ کەس نە کەسیش زیانی هەبێ بۆوان شوێنی تایبەت بە خۆیان هەیە. وەکو خواردن خواردنیان چییە؟ خواردنیان گۆشتە. مار ئاژەڵێکی گۆشتخۆرە شتی زیندووش ئەخوات و گۆشتی کەشی ئەتوانی بەیتێ بەس بۆ کاکە تەندروستی وا باشترە. ڕاگرتنەکەی خەرجیشی تۆزێ زۆرە. گیان؟ تۆزێ ڕاگرتنیان و بەخێوکردنیان ئەرەوەڵا خەرجی زۆرە. ئەرکیان قورسە چونکە خواردنیش زۆر ئەخۆن بەڵێ. ئەبێ خزمەتیشیان کرێ. زۆر باشە وەکو خۆت کاتێکی وەرزێکی دیاریکراو هەیە کە بڕۆی بەدوای مارا بگەڕێیت یاخود شێوازی گرتنی مارەکان؟ ڕاستی هاوینان زیاتر مار زۆر دەرەکەوێ بە تایبەتی باشە. بەیانیان یاخود ئێواران مارەکان زۆر دەرەکەون لە وەرزی زستانیشا تەبعەن ئەچنە سوڕی متبوونەوە دەرناکەوێ مارەکان ڕاستە. هەموویان سڕ ئەبن بەڵام بە زۆری لە دوای بەهارەوە تاوەکو مانگی هەشت و نۆ بە گشتی مارەکان دەرەکەون. باشە ئەم کاژە لە چەند جۆرە مارێکی تریش وەرەگیرێ کاک نەوشیروان من شتێکم بیستوە ئەڵێن هەرچەند مارەکە مەترسیدارتر بێت کاژەکەی بە quality ترە بۆ. زەیتەکە. شتی وا ڕاستە؟ بۆ مەسەلەی مەترسیدارترەکە ئەوە پەیوەندی بە ژەهرەکەیەوەیەتی بۆ نمونە کۆمپانیا دەرمانیەکان ئەوانەی کە دەرمان دروست دەکەن لە ژەهرەکە بۆ ئەوان باشترە کام مارە ژەهراوی تر بێ یانی مەترسیداتر بێ ژەهرەکەی کوالێتەکەی نەخێر بۆ باشترە کاژەکەی بەس بۆ مەبەستمە. کاژەکەی بە پێچەوانەوە بە ڕەئی من ئەوەی کە تەجروبەمان کردووە لەسەری هی ڕەشمار لە هەموویان باشترە بە تایبەتی زۆر مێیەکانیان. باشە لەگەڵ ئەوەی کە چۆن ئەم کاژی مارە ئەمەیان نا دوای پرسیار لەسەر ئەمە بەڵێ. ئەکەم ئەم کاژی مارانە لە مارەکان وەرەگرێ هاوکارانم پارچەی ڤیدۆمان هەیە ئەگەر ڤیدۆکە ببینین ئێمە و بینەرانیش ئێستا ئەمەی کەی بینین. کاک نەوشیروان ئەمەی کە لە لە ڤیدۆکە ئەیبینین بەڵێ. تۆ خۆت لە مارەکە یەکەی تۆ یان مارەکە خۆی بەجێ هێڵێت زۆر جار؟ مارەکە خۆشی بەجێی هێڵێت و هەنێ جار من یارمەتیشیان ئەدەم بۆی کاژەکەیان بە جوانی فڕێ بەن ئەگینا خۆشی ئەتوانێت و هیچ کێشەی نیە بەس من بۆی ئاشنای کەم بە خەڵک کە لە نزیکەوە بیبینن خۆم بە دەستی خۆم هاوکاری ئەکەم و بۆی خەڵکیش بیبینێ کە بە چ شێوازێک کاژەکەی فڕێ ئەدات. خۆی ئەگەر بە سروشتی فڕێ با کاژەکە چەنێکی پێ ئەچێت؟ وەڵاهی پێی ئەچێت چونکە بە ئیسراحەت فڕێی ئەدات تەقریبەن ئەتوانین بڵێین چەند سەعاتێکی پێ ئەچێ هەنێ مار هەیە ڕۆژێک زیاتری پێوە ئەبێت ئەویش ئەکەوێتەوە سەر ئەو خواردنەی کە خواردوێتی چییە تا چەند fresh بووە تا چەند مەسەلەن گۆشتی تر بووە ئەوە دەورە بینێ واتە لەسەری. خواردنەکە کاریگەری ئەکاتە سەر بەڵێ quality کاریگەری کەواتە زۆر کاژەکە و دواتر بەڵێ زەیتەکە. ئەگەر گۆشتەکی گۆشتێکی fresh ی و مەزبووتی خواردبێ کاژێکی جوانتر و پڕتر فڕێ ئەدات بەڵام بۆ نمونە گەر گۆشتێکی وای نەخواردبێ پێویستی بووبێت کاژەکەی یانی ورد ئەکات زۆر جوان فڕێی نادات. باشە باسی ئەمە چیە؟ ئەوەیان پێستی مارە هەر سومە خەڵک ئاشنا بێ پێی ئەوەیان کاژی مار نیە یانی ئەوە پێستی مارە ئەوە من بە دەستی خۆم نەم کردووە وەرم گرتووە بەس بۆی ئاشنا بن پێی ئەوەیان پێستی مارە بۆ بەشێک لە ئازار شکێنەکە بەکاردێ بەڵام وەک وتم جارێ ئێمە ئەوەمان نەدۆزیوەتەوە بەڵام ئیشەڵا لە ئایندە ئەتوانین بیدۆزینەوە یانی چارەسەری ئازار زۆر شکێنەکە. کەسیش ئەڵێن کاژەکەی بۆ سووتاییش بەکارەهێنرێ ئەمە تا چەند ڕاستە؟ بۆ سووتاوی ڕاستی من ئەوەیانم تاقی نەکردۆتەوە بەڵام باش بوو بیرت خستمەوە بۆ پەڵە بەکاردێت بۆ پەڵە بۆ پەڵە بۆ نموونە ئی وایە پەڵەیەکی سپی یان پەڵەیەکی عەکسی پێستی خۆی بەدەستەیەوەیەتی ئەو کاژەی بۆ ئەسوتێنێ و کەمێک لەگەڵ زەیتی زەیتون تێکەڵاوی ئەکات پەڵەکەی وردە وردە ڕەنگی پێستی خۆی ئەگرێتەوە ئەمیش ئەبێ کاژی ڕەشماری مێ بەکاربێنرێت کە ئیستیفادەکەی زیاترە بەپێی ئەوەی کە ئەزموونمانە ئێمە. کاک نەوشیروان لەوانەیە کاتێک ئەگەر ئێوە زەیتەکەتان لە بازاڕ لە ڕاستیا ویستوتانە بیفرۆشن ئەم پرسیارەیان لێ کردوون وتویانە مار بۆ هەر بە قسەکەی خۆت پێم وابێ سێ مانگ جارێک یا دوو جار بەڵێ بەڵێ. کاش فڕێ ئەیا واتا لەوانەیە ئەمە زۆر پرۆسەکە دێر ئەیا بەدەستەوە هەر بۆیە ئەم پرسیارە لایان دروست ئەبێ ئەڵێ کەواتە ئەم زەیتە کە بە من دراوە لەوانەیە بە تەواوەتی لە ساسە زەیتی خودی مارەکە نەبێت جەنابت وەڵامت بۆ ئەم کەسانە چییە؟ ڕاستی من وەکو وتم زیاتر لە دوو ساڵم پێ چوو تاوەکو زەیتەم دۆزیەوە دوایەوە من چەند مارێکی زۆرم هەیە بێجگە لە ڕەشمارەکان ماری تریشم هەیە بەڵام زیاتر ئیش لەسەر ڕەشمارەکان ئەکەم مەسەلەی زەیتەکەش شێوازێکی تایبەت بە خۆمە کە دۆزیومەتەوە بەڵام ئەتوانم گرنتی ئەوە بکەم کە بە شێوازێکی هیچ شتێک سەتا سەد سەتا سەد نییە خۆشتان ئەوە ئەزانن بەڵام ئەتوانم بە ڕێژەیەکی زۆر لە سەتەکە بڵێم کە زەیتێکی تەواو سروشتییە و هەم لەبەر بۆنەکەشی من هەر ئەبێ دەستکارێکی بکەم چونکە بۆنی زەیتی مارەکە بۆنێکی زۆر زۆر چۆن ئەڵێی ناخۆشی هەیە ناتوانرێ بەکار بێنرێ. ئێستا بۆنی ناخۆشە؟ نا وەکو وتم من هەر ئەبێ دەستکاریەکی بکەم بۆی وا نەبێ کە ئیزعاج بێ چونکە خەڵک لە قژی ئەدا ئی وایە پێوەی ئەچێ بۆ دەوام یەعنی نابێ وابێ کە چۆن ئەڵێی بێزاری بکا کەسەکە من هەر ئەبێ دەستکاریەکی بکەم. باشە کاک نەوشیروان هاوڵاتیان خواستیان هەیە لەسەر ئەوەی کە مارێک بکڕن لە ماڵەوە هەیان بێت تۆڵەی ئەوە تاوسا لە کێکۆ بەدەستۆیە هیچ مەترسیەکی نییە یاخود زۆر کات حەزکەن هەیان بێ لە ماڵەوە. ڕاستی خەڵک زۆر پێم ئەڵێ ئەڵێ ڕەشمار لێت ئەکڕم بە هەر نرخێک بێ من خۆم قەت لەگەڵ ڕەشمار فرۆشتنا نیم چونکە تا من زیاترم هەبێ بۆ من باشترە ڕاستی من حەزم لە فرۆشتنی نیە بەڵام بەڵێ زۆر کەس پێی وتوم وتویانە حەزەکەین لێت بکڕین و بەخێوی بکەین. ئەگەر لە شوێنێ بینیمان تەلەفونێ بۆ بکەین هی بۆی. بەڵێ من ڕاستی زۆربەی مارەکان ئەوانەی کە دەستم کەوتووە. بەشێکیانم بەو شێوازە کە باست کرد تەلەفۆنیان بۆ کردم وتویانە ماری لێیە ئەتوانی بێی منیش چووم گرتوومەوە. باشە چۆن ئەیگری مارەکە خۆ لەوانەیە زۆر کات مەترسی لەسەر دروست کا یاخود چییە جیاوازیەکەی کە تۆ لەگەڵیاکەی؟ ڕاستی من پێشەوەی پرسیارەکەم ئەڵێم بۆ نمونە مارەکە قیاسی چەند بوو چۆن بوو بەپێی قسەکانیان بۆم دەرەکەوێت کە مارەکە ژەهراوی بووە یان نا یان جاری وایە مارەکە بچووکیش بووە وتویانە وەڵا زۆر گەورەیە تەبعەن کە کەسێک سەرەتا مارەکە بینێ لەپڕ تەبعەن لێی ئەترسێت لەبەر چاوی ئۆتۆماتیکی گەورەتر دەرەکەوێ ئێستا چەند جار وتویانە مارێکە مەترێکە کەچی کە چووم 50 سانتیم بووە یعنی ئەوە هەیە بەڵام چۆن ئەترسێ بەو شێوەیە ئەیبینێ بەڵێ کە ترسا عادەتەن گەورەتر دەرەکەوێ لەبەر چاوی. مارەکە بۆ بێنم لای کاک. دەستەکانت خۆش بێت من هەر ئاوا لە دوورەوە ئەیبینم زۆر چێژی لێ ئەبینم ڤیدیۆیەکی تر ئامادەیە با بەیەکەوە بیبینین ئەگەر باسێکی ئەم ڤیدیۆمان بۆ ئەمە بکەیت و چیە خۆت کاک ڕوونی نەوشیروان؟ کەیتەوە ئەوە چییە؟ قۆناخێکی زەیتەکەیە ئەوەیان ئەوە حاڵەتێکی دەگمەن بوو کە ڕەشمارێکم ڕەشمارێکی تری خوارد تا ئێستا ئەو حاڵەتەم نەبینی بوو ئەوە هەر ئەمە هەر لای ڕەشمارێکە خۆت لە جۆری ڕوویدا؟ خۆی بەڵێ ئەها. یعنی هەر ڕەشمار بوو ڕەشمارێکی تری خوارد بەڵێ. حاڵەتێکی زۆر دەگمەن بوو ئەوەیان ئەو مەرحەلە بوو کە باسم کرد هی زەیتەکەیە کە زەیتەکە ئەبێ لە ژێر گڵا دەری بێنینەوە دەستکاریەکەی کەین کە وەک وتم قۆناخەکە زیاتر لە 45 ڕۆژی پێ ئەچێت ئەوە ئەوە باشە بوو. ئەوە بۆچی ئاوا یانی ئەو مارەی کەی خوارد هەندێکیان هەیە کە ئاوا مەترسیدار بن لەسەر یەکتر؟ ڕاستی مار ئەم مارانە ماری تر هەر ئەخۆن یانی ئێستا گەر بۆ من ئەو مارە بچووکە بۆ بەڕڵاکەم ئەیخوات سروشتی مار وایە ڕاستە. بەڵام وەکو بڵێی مار با ئەو مارە جۆری بچووکە خۆی بێنین بخوات ئەگەر ئەوەیان ئەویان تۆزێ سەیرکەین. نامۆیە. فەرموو. بەڵام وتی تۆزێ ئەویان هاروهاجە سەرکوت بەس سەرکوت مەیکەرەوە چونکە نا زۆر زۆر نایکەمەوە سەریعە خەمە خەمە بۆمان نەبێ. ناگیرێتەوە. پێشمان باشە. بڵێی نایکەیتەوە. نایتە ترسی سەرکە بۆیان شکاوە. ئەمەش گەورە ئەبێت؟ ئەوە قیاسەکەی کەمتر گەورە ئەبێت جۆری ئەو مارە وایە کە ناگاتە 90 سانتیم هەر لەو قیاسەیا ئەمێنێتەوە. باشە کاک نەوشیروان پێمان بڵێ بە چییە ئێمە بزانین ئەم زەیتە زەیتێکی original ە بە quality یە یان نە بۆ نمونە ئێستا ئەمەی جەنابت ڕەنگەکەی ڕەنگێکی زەرد باوە ئایا هیچ نیشانەیەکی تر هەیە کە تۆ بزانیت؟ ڕاستی من لایەنی پەیوەندیدار ئاگادارە وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی لەگەڵ بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی لە نزیکەوە بەوردی ئاگاداری ئیشەکەی منن بەدواداچوونی تەواویان بۆ کردووە و زانیویانە کە ئیشەکە شایانی پەسەندکردنە و لە بازاڕیشا هاوڵاتیان لێی ڕازین، سوپاس بۆ خوا زیاتر لە 650 feedback م هەیە بە مانای کەلیمە کە خەڵک ئیسفادەی لێ کردووە، سوپاس بۆ خوا. وەکو نیشانە، نیشانەیە هەیە ئێستا ئەگەر کەسێک لای بەڕێزت نەیکڕی لە شوێنێکی تر بەو نیشانانە بزانێت؟ وەڵاهی ئەبێ خەڵک چاوکراوە بێ، ئێستا زۆر شتی fake دروست دەکرێ، ئەبێ تۆ بزانی کە چ شتێک بۆ پێستی خۆت بەکار دێنی عادەتەن زەیتی مار ئەبێ تۆ وریابی کە چی زەیتێک هەڵەبژێری من بەستم ئەوە نیە مەسەلەن ئیلا ئەبێ ئەوەی من بەکار بێنرێ زەیتی تریش هەیە لە بازاڕ بەڵام زەیت مەرجە لە شوشەیا بێت بە تایبەتی زەیتی مار یعنی کارەساتە زەیت بکڕی لە دەبایا بێ بە تایبەتی زەیتی مار باشە یعنی ئەتوانی بەوەیا جێ زۆر بکەیت. زۆر کات کە ئێستا تۆ ئەڵێی بۆ هەڵوەرینی قژ هیچ پشکنینێکت بۆ کردووە لە ڕووی تەندروستیەوە یاخود لە موختەبەرێکی تایبەتا بزانی پێکهاتەی ئەم زەیتە چی و چییە بۆی کە بزانی تۆ بە هاوڵاتیان بڵێی ئەمە بۆچی باشە؟ ڕاستی وەکو وتم لایەنی پەیوەندیدار بە تەواوەتی ئاگەدارە وەکو بەڕێوەبەرایەتی تەندروستی تەبعەن زۆر باشە. پشکنینیان بۆ کرد و دەریان خست کە بە تەواوەتی ئەتوانرێ بەکاربێ و هیچ زیانێکی لاوەکی نییە کە ئەتوانێ ئەو ڤیتامینانە دابین کا کە بۆ ڕەگی مووەکان بەسوودە و دووبارە مووەکە گەشەی بە قوت ئەکاتەوە. باشە من شتێکم بیستوە ئەڵێن بۆ دروست کردنەکەی ئەبێ هەرچەند وتت ئەوەی کە خۆت دروستەکەی تایبەتە بە خۆت بەڵێ. بەڵام ڕۆن یان زەیتی کونجیشی تیایە بەکارەهێنن هی توژ چی؟ ئەبێ پێم وابێت بەڵێ. کاژەکە لەگەڵ زەیتی کونجیە بێکەوە ئەنێنە ئا سەر ئەیکوڵێنن نا نا شتێکی وا وا نییە مەخوێندەوە جارێ لە خۆی چەند شوێنەکە. شێوازێکی هەیە بۆ دروست کردنی تەبعەن من هەموویم تاقی کردەوە دوو ساڵی ڕێکم لەبەر دەستا بوو بە ئیسراحەت لەگەڵ هاوسەرەکەما هەموویم تاقی کردەوە زۆر باش. گونجاوترین ڕێگامان دۆزیەوە کە چۆن چۆنی دروست دەکرێ هەڵبەتە من باوکیشم ئەزموونی زیاتر لە 40 ساڵی هەیە کە دەرمانسازە هەر لە شاری سلێمانیش پێشتر خزمەتی هەبووە، ئەویش هاوکاری تەواوی کردم کە چۆن چۆنی ئەم زەیتە دروست کەم و وابێ خەڵک ئیستیفادەی لێ بکات. زۆر باشە باسێکی ئەوە بکەین کە زۆر کات ئێمە ئەڵێین لەم کاژانە یەک جار ئەتوانی زەیتی لێ دروست کەی یاخۆ توانی چەند جاری کەش لێی دروست کەی؟ خۆی ئەو کاژە یەک جار زەیتی لێ دروست دەکرێ، بەڵام من بە حوکمی ئەوەی مارەکانم. زۆرن ئەتوانم بەردەوام دابینی کەم یانی بۆ نمونە کە ئەو کاژە زەیتەکە لێ دروست کرد تاو جارێکی تر بەکار ئەمانە لێ دروست کراوە هەموو نا نا ئەوە دروست نەکراوە یانی هەر وەرگیراون بەڵێ. باشە. باشە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە لەوانەیە هەندێک لە کەسەکان پێیان خۆش بێت ئەم بیرۆکەی جەنابت ئەوانیش دووبارەی بکەنەوە پێویست بە چی ئەکات لە پاڵ بوێریەکە چیتر ئەبێ هەبێت؟ ڕاستی یەکەم شت ئەبێ بە هیچ شێوازێک لە مارەکان نەترسێت چونکە بچوکترین ترس تۆ ئێستا من مەسەلەن ئەم مارە بەدەستمەوەیە بەس لێی بترسم بۆ نمونە لە دەستم ئەکەوێ بکەوێتە عەرزەکە یان ئەمرێت یان بە تەواوەتی عەزێتی ئەبێت بۆ نمونە چەند جار کەسی ناشارەزا هاتووە بۆ لام کە نەیزانیوە مار چۆن ئەگیرێت داومەتێ بەس ئەوەندە یەکجار ترساوە مارەکە کەوتۆتە عەرز بۆ نمونە لەو کاتەی ئاوی زۆر خواربێتەوە ئۆتۆماتیکی ئەپسێت یەعنی ئەمرێت ئەگەر ئەو دەقەیەش نەمرێت کەمێک تر ئەمرێ یەعنی نابێ لە مارەکە بترسی بۆی عەزێتی بەیت. لەو ساوە بە دەست تۆی هیلاک نەبووە؟ نا هیچ کێشەیەکی نیە چونکە نایەڵم بێزار بێت. ئەها کەواتە ئێستا خۆت هەست دەکەی ئاسوودەیە؟ بەڵێ بەڵێ زۆر باشە ئاسوودەیە هیچ ئەمە کێشە. نەخۆشیشیان هەیە تایبەت بە خۆیان؟ بەڵێ نەخۆشەکەون بۆ نمونە کاتێک خواردنێکی ناتەندروست ئەخۆن بۆ نمونە گۆشتی بەستویان بەمێ ئەو کاتە ناتەندروست دەبن بەڵام کە پێستەکەیان نوێ کردەوە نەخۆشەکەیان نامێنێت. باشە هەموو ڕۆژێک چەند ژەم خواردنیان ئەیتێ؟ ڕاستی من ڕۆژانە نایاندەمێ لە هەفتەیەکا نزیکی دوو جار خواردنێکی تەواویان پێ ئەدەم بەڵێ بەڵام ئەبێ بەردەوام ئاویان لابێ ئەڵبەتە لە مانگی نۆوە تاوەکو مانگی نزیک بەهار ئەو کاتە هیچ خواردنێک ناخۆن بەس ئاویان پێویستە چونکە سڕ ئەبن جوڵەش ناکەن هیچ وزەیەکیش سەرف ناکەن. باشە زۆر باشە باست کرد لە ماڵە لەگەڵ هاوسەرەکەتا ئەم کارە ئەکەی سەرەتا قورس نەبوو بۆ ئەو؟ ڕاستی سەرەتا قورس بوو هەر وتی یانی زۆر ئەترسا بەڵام دوای ئەوە وردە وردە فێرم کرد کە مامەڵەیان لەگەڵ بکات، ئێستا ئەویش وەک من ئەتوانێ مامەڵەیان لەگەڵ بکات و هیچ لێیان ئێمە ناترسێت. دەستخۆشی لێکەین لێرەوە کە زۆر هاوکارێکی سپاس. باشی تۆیە و ئەو بە تاکید ترسەشی بەڵێ نەماوە بەڵێ. لەبەرئەوەی تر پێویست ناکات تۆش لێی بترسی تر خۆ منیش ئەبێ وردە وردە. یەک جار من من بە یەکەم جارم بوو گرتم بە دەستمەوە بەڵام هەستێکی جیاواز بوو هیچیش مشکلەی نەبوو دەستت خۆش بێ زۆر سپاس بۆ سپاس. ئامادەبوونێ ئێمە زۆر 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 خۆشحاڵ سپاس. بووین و سپاس بۆی کە تۆ لەگەڵ خانەوادەکەتا توانیوتانە ئەم مارانە لە ماڵەکەی خۆتانا لە شوێنێکی تایبەتا بەخێویان کەن و بتوانن ئەم سوودەشی لێ ببینن لە ڕێگەی ئەوەی کە زەیتێکی بەسوود کە خەڵک بتوانێ سوودی لێ ببینێ بۆ هەڵوەرینی قژ ئێمە بە هیوای ئەوەین مادام تۆ دوو ساڵ خەریکی ئەمە بووی هیوادارین لەمە دوا خەریک بی بزانین چ سوودێکی کەی ئەگەیەنێ بە بۆ لایەنی مرۆڤایەتی و هەموو کاتێکیش ئێمە ئەڵێین هەموو ئەو خشۆک و گیانلەبەرانەی کە هەن، ڕاستە هەندێکیان مەترسیدارن، بەڵام مەرج نییە هەموویان زیان بەخش بن، لەوانەیە سوودیان هەبێت. دووبارە سپاس بۆ زۆر ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش زۆر دەستتان زۆر خۆش بەخێر بێت. بێی، زۆر زۆر خۆشحاڵ بووم خۆشحاڵ زۆر بووین. سپاس. زۆر.